لە زیندانە پێشکەشە بەو براوخوشکە موسڵمانانەی کە لە زیندانەکانی ستەمکاراندا ئازار و ئەشکەنجە ئەسێژن بەڵێ دوژمن ئەتوانی هەزاری وەک من بە یەک راپۆرت تووشی ئەشکەنجە و سزاکەی لە زیندانە لەژێر زڕەی کۆت و زنجیر لەژێر ئۆف و ئێش و ژانە زۆریان لێکەی سەدان ئیفادە ئیمزاکەن لە دەرەوەش لاوازەکان لەسەر مینبەر بۆت نزاکەن بەڵام ئایا عەقیدە و بیر دەفەوتێ بە کۆت و زنجیر بەڵێ دوژمن ئەتوانی هەزاری وەک من دەست و پێی کۆت و زنجیر کەی لەگەڵ ژانە لاوی لە زیندانە پیر کەی لەوەش زیاتر زمانی خۆشی لە بیر کەی بەڵام ئایا کاروانی ڕێگەی خواویستی بەڕای ئێوە دەمرێ و ناگاتە مەبەستی بەڵێ دوژمن ئەتوانی هەزاری وەک من لە زیندانە بتاسێنی چاوی هەزارانی تریش بترسێنی دەشتوانی بە هۆکانی ڕاگەیاندن وەک خائینیش بەم خەڵکەیان بناسێنی بەڵام خۆ خەڵکی دەیزانی ئێمەی پەروەردەی قورئانی ئێمەی خواویست لە ژیانە غەیری ئازاد بوونی ملەت هیچمان نەویست بەو هیوایەی لە قیامەت خۆ ڕووسوور کەین لەبەردەمی خوای خۆشەویست